5 ساڵ تێپەڕ دەبێت بەسەر کودەتا سەربازیەکەی میسڕ کە تێیدا یەکەمین سەرۆکی بەشەرعی هەڵبژێردراوی ئەو وڵاتە لەسەر کار لادرا. درەنگانێکی شەوی 3 تەمموزی 2013 عەبدولفەتاح سیسی بەیاننامەی کودەتای خوێندەوە و محەمەد مورسی سەرۆکی هەڵبژێرراو کە تەنها ساڵێک بەسەر ماوەی سەرۆکایەتیەکەیدا تێپەڕی بوو لەسەر کار لادرا و دوای چەند خولەکێکیش بە هاوکاری پاسەوانانی گاردی کۆماری کە بەشێک بوون لە کودەتا سەرۆکی شەرعی میسر بۆ شوێنێکی نادیار گوازرایەوە. پاش بەیاننامەی کودەتاکە ڕاستەوخۆ کەناڵی ئاسمانی جەزیرە و کەناڵی میسر 25 ی ئیخوان موسلیمین و سەرجەم ئەو کەناڵانەی کە پشتیوانی شەرعیەت بوون داخران و ڕێگە نەدرا بە هیچ دەزگایەکی ڕۆژنامەوانی کە ڕووماڵی ناڕەزایەتیەکان بکات دژ بە کودەتا. لە یەکەمین چرکەساتی ڕاگەیاندنی کودەتا، هەریەکە لە وڵاتانی ئیسرائیل و ئیمارات و سعودیە و بەشار ئەسەدی سوریا پیرۆزباییان لە ئینقلابچییەکان کرد و ئەمریکا و بەشێکی زۆری وڵاتانی ئەوروپیش هەرچەندە ڕاستەوخۆ پشتیوانیان لە کودەتاکە نەکرد بەڵام هەڵوێستێکی جدییان نەبوو لەسەر ڕووداوەکان. لە بەرامبەر کوژران و بریندارکردنی هەزاران کەس لە لایەنگرانی شەرعیەت هیچ سزایەکیان بەسەر سەرانی کودەتاتا نەسەپاند کە ئەمەش گومانی بەشداربوونی ئەمریکا و سەرانی ئەوروپای لە کودەتاکە تۆختر کردەوە. ئەوەی جێگای سەرنج بوو، لە ماوەی سەرۆکایەتی مورسیدا زیاتر لە 5000 خۆپیشاندان ئەنجامدرا، لەگەڵ 25 خۆپیشاندانی ملیۆنی و سوتاندنی سەدان بارەگای ئیخوان موسلیمین و کوژرانی 118 کەس لە ئەندامانی ئیخوان، بەڵام مورسی بە هیچ جۆرێک توندوتیژی بەکارنەهێنا بۆ کۆتاییهێنان بە خۆپیشاندانەکان. کەچی کودەتاچییەکان پاش یەک مانگ لە ناڕەزایەتی لایەنگرانی شەرعیەت، دەستیان کرد بە بەکارهێنانی هێز بۆ کۆتاییهێنان بە خۆپیشاندانەکان، زیاتر لە 600 کەس لە مەیدانی ڕابیعەی عەدەوی و تەحریر کوژران و 4200 کەسیش بریندار بوون. دیمەنی کوژرانی 120 کەسیش لەلایەن قەناس بەدەستەکانی پاسەوانانی گاردی کۆماری لە کاتی نوێژی بەیانیدا زۆرترین کاردانەوەی بەدوای خۆیدا هێنا و ڕێکخراوی هیومان ڕایتس وۆچ بۆ پاراستنی مافەکانی مرۆڤ ئەو ڕووداوەی بە وەحشیگەری وەسف کرد. لە کوردستانیش حیزب و کەسایەتیە عەلمانیەکان بە ڕاستەوخۆ و لە ڕێگەی میدیاکانیانەوە پشتیوانی کودەتاکەیان دەکرد و مورسیان بە دیکتاتۆر ناودەبرد. پاش 5 ساڵ لە کودەتاکەی میسر دۆخی ئابووری و سیاسی و خزمەتگوزاری میسر تا دێت بەرەو دواوە پاشەکشە دەکات. نرخی جونیەی میسری دابەزیوە بۆ 18 جونیە بەرامبەر بە یەک دۆلاری ئەمریکی، لە کاتێکدا لە سەردەمی پێش ئینقلاب نرخی یەک دۆلاری ئەمریکی تەنیا 7 جونیە بوو. ئەمە بەدەر لەوەی نرخی بەنزین بەراورد بە ماوەی سەرۆکایەتی مورسی 5 جونیە بەرز بۆتەوە. لە ئێستادا نرخی یەک لیتر بەنزین بە 6.75 جونیە لە بازاڕەکاندا مامەڵەی پێوە دەکرێت و قەرزەکانی سەر میسریش بۆ 82 ملیار دۆلار بەرز بۆتەوە، لە کاتێکدا لە سەردەمی مورسی میسر تەنها 34 ملیار دۆلار قەرزار بوو. هەموو ئەمانەش لە کاتێکدایە پرۆسەی دادگاییکردنی محەمەد مورسی و سەرانی ئیخوان موسلیمین بە دۆسیەی دروستکراو تا ئێستا بەردەوامی هەیە. هەزاران ئەندامی ئیخوان موسلیمین بەبێ دادگاییکردن لە زیندانەکان توند کراون.